ئاهەنگێکی پیرۆز، ئاهەنگێکی پڕشکۆ بۆ کۆمەڵێک لە خوشکان و برایان کە ئیجازەی جوان خوێندنەوەی قورئانیان وەرگرتووە و چەند کەسێکش هەموو قورئانیان لەبەر کردووە. بەڕاستی لە ناخی دڵمانەوە پیرۆزباییان لێ دەکەین و ئومێدەوارین نوێ نەخشەش بێت لە خوشکان و برایانی دیکەمان لە هەم لە وەرگرتنی مجاز و هەم لە بەرکردنی قورئانی پیرۆز ئینشاءاڵڵا. خۆشەویستەکانم دیارە ئەم ئاهەنگە خنجیلانەیە بۆ کۆمەڵێک لە فێرخوازەکانمان کە عەدەدیان 25 فێرخوازە لە خوشکان و لە برایان ئیجازەی جوان خوێندنەوەی قورئانیان پێ ئەدرێ بە ئیزنی خوای پەرستگار. بەشی دووەمی ئەم ئاهەنگەی ئێمە بریتیە لە خەڵات پێدانی سێ فێرخوازی ئازیز کە دوو خوشک و برایشی بەڕێزن هەموو قورئانیان لەبەر کردووە. ئینشاءاڵڵا ئێمە لێرە ئەو ماندووبوونیان بەرز ئەنرخێنین، هەرچەنێ ئەو هەدیە و خەڵاتەی ئێمە شایستەی ئەو کارەگەورەی ئەوان نییە، بەڵام هەر هیچ نەبێ ئێمە پێیان ئەڵێین بەڕاستی ئەوە ئێمە کارەکانی ئێوە گەورە و بەرز ئەنرخێنین. خۆشەویستەکانم دەستگای نووری حیکمە دیارە یەشێک لە ئەرکە گەورەکانی بریتیە لەو کارەی کە بریتیە لە پێدانی سەند جوان خوێندنەوەی قورئان و پاشان بریتیە لە حیفظ و لە بەرکردنی قورئانی پیرۆز و پاشان بریتیە لە تەفسیر و ڕاوەی سوورەتەکانی قورئانی پیرۆز و پاشان ڕۆشنبیری گشتی. بۆیە دووبارە بەخێراتنتان ئەکەین، خوای گەورە سەربەرستان کە خوای گەورە ئەم ماندووبوونەتان بۆ بکاتە توێشوویەکی زۆر گەورە لە ڕۆژی قیامەتە، بە ئیزنی خوا لە ڕۆژی قیامەتە بەم ماندووبوونە دڵخۆشە بن. برایان و خوشکانی بەڕێز، من ئێستا ئینشاءاڵڵا بەشێک لەو سەنەدەتان بۆ خوێنمەوە. ئەو کەسانی کە ئەم ئیجازە ئەدەن لە چ سەنەدێکەوە لەسەر ڕێگەیەکەوە وەریان گرتووە قورئانەکە. بەڕێز مامۆسا عەبدولعەزیز لە مامۆسا دڵشادەوە ئەم قورئانی وەرگرتووە. مامۆسا عەبدولعەزیز و مامۆسا دڵشاد کە ئیجازە ئەدەن لەگەڵ مامۆسا ئەحمەد محەممەد جەلال، هەروەها مامۆسا سەربەز نەجم، مامۆسا وریا عومەر، ئەم برایانە لە منەوە قورئانەکەیان وەرگرتووە، ئەم مۆڵەتی قورئان خوێندنیان وەرگرتووە. منیش لە مامۆستا عەقیلەوە ئەم قورئان خوێندنەم وەرگرتووە. کەواتە ئەم برایانە کە ئیجازە دەن لە ڕێی مامۆستا عەقیلەوە، لە ڕێی منەوە، لە ڕێی مامۆستا عەقیلەوە، ئەویش لە شێخ ئەحمەد خورشیدەوە ئەم قورئان خوێندنەی وەرگرتووە بەم ڕێگەیە. بەشێتر لەو برا خوشکانی تر کە ئیجازە وەرەگن، من ئیجازەیان پێدەم لە ڕێگەی مامۆسا سەعەد زەنگەنە قیرائەتی عەشرم لای خوێندووە. من ڕێگەیەکی ترە بەشێک لە ئیجازەکان لە ڕێگەی مامۆسا سەعدەوەیە کە ئەدێت بە قوتابیەکان. هەروەها مامۆسا ڕۆبیتان کە ئیجازە ئەدات بە کۆمەڵی قوتابی تر، ئەویش لە لای مامۆسا شیبان ئەم قورئان خوێندنەی وەرگرتووە. ئەویش ئەگاتەوە ئەو شێخەی هەردووکمان یەک کەسێکە کە مامۆسا شێخ ئەحمەد خورشیدە. هەروەها مامۆسا ئارەزوو لەگەڵ مامۆسا سۆزان و مامۆسا ئاورینیش، ئەم سێ مامۆسایش کە ئیجازە ئەدەن لای مامۆسا عەدنان حەمەبۆر، خوای گەورە لێی ڕازی بێت، لای ئەو ئیجازەیان وەرگرتووە. ئەویش لای مامۆسا نەورەس ئیبراهیم وەریگرتووە لە سودان، ئیجازەی وەرگرتووە لە ڕێگەی ئێوانەوە. کەواتە ئەم قورئان خوێندنەی ئێمە لە مامۆسا بەڕێزانەوەیە، تاوەکو ئەگاتەوە پێغەمبەری خوا سەڵە الله عەلەیهی وەسەلەم دەم بەدەم مامۆسا بە مامۆسا ئیجازەی داوە، هەتا وەکو ئەگاتە سەحابەکان، سەحابەکانیش لە پێغەمبەری خوا سەڵە الله عەلەیهی وەسەلەم وەریان گرتووە. پێغەمبەری خواش لە جبریل سەلامی خوای لێ بێت، جبریلیش لای خوای گەورە بۆ مانی هێناوە. ئێمە لە دەستگای ڕۆشنبیری نووری حیکمە بەڕاستی چەند مەرجێکمان داناوە بۆ ئەوەی قوتابیان لە ئێستا بەدوا بەڕاستی پابەند بن پێوەی بۆ ئەوەی پارێزگاری بکەین لە شێوازی جوان خوێندنەوەی قورئانەکە. چەند مەرجێکمان داناوە، هەر کەسێک لەم دەستگایە ئیجازە ئەدات ئەبێ پابەند بێت بەم مەرجانەوە. یەکەم، هەر قوتابیەک کە لە ئێستا بەدواوە یعنی دە جوزئی خوێند ئەبێ لەگەڵ مامۆساکە ئامادە بێت لای لیژنەیەک تاقیکردنەوە بکرێت، بۆی هەر هەڵەیەکی هەیە مامۆساکەی ئاگادار بێت بۆی ڕاستەوە کا لە دەجوزئی دواییدا، یعنی سێجە هەتا وەکو قورئانەکە ختمەکە سێجە هەڵسەنگاندنی بۆ ئەکرێ بۆ ئەوەی وتن و دەربڕینی قورئانەکەی ڕاست بکاتەوە. تاقیکردنەوە بە قوتابی لەسەر کتابی تەسیل، ئەو کتێبەمان کردوتە منهەجێک، هەر قوتابیەک کە ئیجازە وەرەگرێت ئەبێ ئەو
کتیب تحقیق کنه وی تیاد بکاد وگل آنی نظری کی هر و هادر زیکی شایسته بیند ل نازیح بوندا او کاتا مرزی دومی تیاد دیت دی و هر کس کلیرانه اجازه و رگریت آبی پینز از قرآنی لبر بیه اگر تمنی گنز بید اگر بتمن بید کار آسانیک معکدو سه جز لبر که او کاتا او منزشی تیاد دیت دیو هر و ها خاله کیتر مرزی کیترش مندان آوا خواندنی نامیل که گلسر آدابی قطابی سنتی آدابی قطابی لگل ماموستاکی لگل دوروبر یعنی لکاتی خواندنی امزان استداد سیم خال که باس یکم بریتیل لوسیت و آموزگاری همو او ماموستانی که اجازیان به ایم داوا لسندکی کمالک نصیحت و آموزگاری ایمیان کردو ایمش آموزگاری همو او برایان اکین کل ایم و ام قرآنیان ورگرتوا يكم آموزگاری و آموزگاری خواهی گوریا ولقد وصينا الذين اوتوا الكتاب من قبلكم واياكم ان اتقوا الله داوان لي كين كتقوى اخوان هبت تنها قران خوندن نبي براستي تقوى اخوا لقل قران خوندنك لقل ورقتني مولتك هولدن تقوى اخوا يغوري عن هبت هر وها اخوان برازين او بروشتكان ام قرانه وصيت يعني بيكين او خشك براني كليره اجازه ورقرن باريزغاري لو شي وزوان خوندنو قران بكن فلا نكن اجازه دان من اوبرانن بيني وك اجازه ان ورغتو درس نال ينو يعني سيرم كدو بر لبر قران خو نكن چوتو سس شوازه كي خوي او هلاني كه پيشوتور هيان بو ل شوازه خو نو همسان تي انا دروز بو تو كواته بركتي ام قران اويا ك انسان خوي فير بيت خلقي تر فير كا پیغمبري خو فرمي عليه الصلاه والسلام خيركم من تعلم القران وعلمه علي خير ترين تان او كسيك خوي فير بيت خلقي تريش فير كا استاش با همومان پیکوا زیتر آهنگا که رزاو تر بیو زیتر آهنگا که برکت دار تر بیت اویش با خویلنوی چند آیت یک لقرآنی پیروز للایان چند برای کوا اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون أعوذ بالله من الشيطان الرجيم تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما أعوذ بالله من الشيطان الرجيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما اما اوكم اوساني ايني براسي دس خوشي كي يكجار زور معناه بو ام جور الرخرا و سنتراني كوا شو روجي خوان خصوت خزمتي تعليم قران و فركدني خلقي و گنجكان من بو قران پیروز براسي كاري كي امنده گورو پیروز كن هر شياوي اوي كوا دس خوشي ان لبكين جگلوي كوان بو قيامتي خوان او توشوي كي گورا خن بس براسي كاري كي زور گورو مباركه تعليم قران تحفيز قران تفسير القرآن هر کس برشه ولا شو كان خريكي قران وقراءات ودن خوشي وتعليم به براسي كاريك يگزار گوريا بو ايموكم مساني يعني دوباره دس خوشي كينه ويوادار نمونه انزور به دزگاي نور حكمه بو پرورده روشنبيري رخراويچ پرورده روشنبيري نه حكوميه كردكار لسر پربيدان بواري زانستي و بلاك نو روشنبيري قراني خاون مولتي فرمي له دي فرماگي رخراونه حكوميه كان حكومه يريم كردستان حكومه ناوند امره لقي سمسمالي دزگاي نور حكمه هل صاب پیدانی مولت دروس خوانوی قرآن و یک اگل هر کار گرینگ کانی با 25 قطابی لقی سمسمال و زایدن پیدانی برنامه حفظ قرآنی کامل با 3 قطابی دست خوشی من هی با ماموسیانی دستگاه نوری حکمه با پروده و روشنبیری پاشان پیروز بایی من هی با همه افیر خوازانی که توانیان لماوی رابرده بتوان برنامه قرآن ورگرین امید دکن خواهی پرودگار با اهلی قرآن حسابیان که انشاءالله کردنوی امزور خلانا و پیدانی امزور اجازانا پیدانی خلاد پیان هاندانو و داینموی کی بهیزا بو همو لایک که بتوانین گرنگی با قرآن بدین و امیدکین خواه گورا قرآن کاتا بهاری دلمن و بیکین برنامه و پروگرام و هر نگل جیانی تاکا بلکو لکیا سیاسی و یاسایکانیشا قرآن ببي بياساو بدستور ولناو دستورو لناو سيستمي حكم راني شاكاري بيب كريت من وكو بجدار بوشي حفظ القرآن لسانتري نوري حكمة ديارة من الحمد همو قرآن من نبر كردوها بابال بشتي ديارة اللي رؤمة بيشة مشتيك دس خوشي لهمو أمام الصيانة بكمكا اگ آتی جان فرم کردو، صورت جان فرم کردو، دست خوش یعنی ترجیح آن کردم با کاری باش به تابت ولی برکردنی قرآن دست خوشی آن لکم دعای خیرم بوکم سبارت به پرسرکی جناب شد من باشی زوری قرآن نکم لرگی سنتری نوری حکم ولی برکردو الحمدلله خوی گر پاداش تیم با تو ایم وقت بچ در بیگ ماوی ما چند ماوی که بچ در بین ل قرائت قرآن امر سندی حفص ل روایت حفص شعبه سند من ورگر و دست خوشی ل مع مصابر زکان که چنی که هیلاک بون پیمانوا
وەکو جوان خوێندنەوەی قورئان ئێمە زمانمان پاراو بوو لە وەرگرتنی قورئان خوێندن کە قورئانمان خوێند و ئەم بیگەیەنین گرنگەوەشە بیگەیەنین کە تەلەبەمان هەبێ بتوانین ئێمە ژۆکو مامۆستا لە ئێستا بەدوا بتوانین تەلەبە پێ بگەیەنین بگەن بەم ئاستا دیارە ئەمڕۆ خوای پەروەردگار منەتی کردووە بەسەرمانە ئێمە شێکێک بوو لەو بەشداربووانەی کە لە چوارچێوەی ئەو 25 بەڕێزەی کە لە سنووری قەزای چەمچەماڵ مۆڵەتی وەرگرتنی جوان خوێندنەوەی قورئانیان وەرگرتووە لە هەردوو ڕێوایەتی حەفص و شەعبان عاسم ئێمەش خوای پەروەردگار ئەو منەتەی پێبەخشیوین دیارە ڕاستی وەرگرتنی ئەم مۆڵەتە دوو سوودی هەیە یەکەمیان دەڕووی مەسئولیەتەوە بەڕاستی مەسئولیەتی ئێجگار قورسەخادە سەرشانی هەرێشە لەو مامۆستا بەڕێزانەوە کە بەشوبرایانی کە وەرمان گرتووە لەلایەکی تشەوە خۆشحاڵ و شانازێکی ئێجگار گەوری تێدایە چونکە تۆ بەڕاستی ئەچیتە سلسلەیەکەوە ئەچیتە زنجیرەیەکی سەنەدەوە کە لە ناویانە عەلی کوڕی ئەبی تاڵب و عوسمانی کوڕی عەفان و زەیدی کوڕی ثابت و مەسەلەن زۆرێک لە سەحابیەکانی تێدایەوە لەوانیشەوە گەڕێتەوە بۆ سەروەری مرۆڤایەتی پێغەمبەری خوای عەلەیهی سەلاتو وەسەلام بەڕاستی تۆش بەشێک بووی لەو ئەهلی قورئانەوە منەتێکی گەورەیە خۆی پەروەردگاری خلاصمان پێ ببەخشێت لەوەی کە وەرمان گوت لەوەیشی کە لە داهاتوا بتوانین بیبەخشین برایان و خوشکان ئێستاش دەست دەکەین بە بانگکردنی وەرگرانی مۆڵەت یەک بە یەک بۆ وەرگرتنی سەنەدی خوێندنی قورئان و دیاری و دەستخۆشی کە دابین کراوە لەلایەن دەستگای نووری حیکمە وە پێدانیان لەلایەن مامۆستا بەڕێزەکانەوە